ناکۆکی لەسەر ئەنجامەکانی ڕاپۆرتەکەی مولەر دابەشبوونێکی بەرچاو لە کۆنگرێسدا دروست دەکات. ناکۆکی نێوان ئەمریکا و ئێران کار دەکاتە سەر بازاڕی خانووبەرە لە ئێراندا. کەمکردنەوەی ژماری کورسیەکانی ئەنجومەنی پارێزگای کەرکوک نیگەرانی لێدەکەوێتەوە. سڵاو ئەم کاتە و گشت کاتێکتان شاد و بەختەوەر بێت، بەخێربێنەوە بۆ بەرنامەی کورد کۆنێکشن. سڵاڤ و ڕێزین گەرم. لێکۆلەرێ تایبەت یێ بەرێ ڕۆبەرت موڵەر گۆتە ئەندامێن کۆنگرسێ کو لێکۆڵینا وی د دەستێوەردانە ڕووسیا دا د هەلبژارتنێن ئەمریکا سەرۆک دۆناڵد ترەمپ بێ گونەه نەکریە د هەوڵا ڕاوستاندنا لێکۆلینێ دا. شەهادەیا مولەر لە پێش دوو کۆمیتەیên کۆنگرسê cudahiyek berfireh yan cudahiya ku di nêvbera Komarî û Demokratan de hêşta firehtir kiriye. Lêkolerê taybet Robert Mueller huşdarî dan ji hewlên karîgeriya Rûsya li ser hilbijartinên Amerîka bi qazanca Donald Trump di rêka mîdyaya civakî û WikiLeaks de. Yekem, lêkolîname xuya kir ku hikûmeta Rûsya mayê xwe di hilbijartinên me de kiribû bi şêweyeke sîstematîk. Duwem, lêkolînê piştrast nekir ku endamên kempêna Serok Trump milşoriyê hikûmeta Rûsî bûne di çalakiyên destxistina nava hilbijartinan de. Mueller dibêje lêkoleran biryar da ku serok rastî xetabarkirinan nabe bi îhtîmala tawanan heta ku ew di desthilatê de ye, eve jî li gora rêbazên kevnên Wezareta Dadê. Lê encamên lêkolînê Serok Trump bêguneh nekiriye. Lêkolîna te diyar dike ku serokî gelek kar kirine ku kargerî li ser hilbijarina hebûye û ji wan a destêwerdana Rûsya û alozkirina edaletê. Ma ne rast e? Rast e. Serok Trump got, Lêkolîn nêçîra sahira ye. Wî û gelek piştevanên xwe guman heye ku Rûsya karîgerî kiribe ser encamên hilbijartinên serokatiya 2016. Bi dana 22 mehan ji lêpirsîn û lêkolînê û xerckirina dehê milyonê dolaran û dîtina milyonên belgeyan, gelo te tu delîl bi dest xistiye ku welatiyekî Emrîkî dengdana xwe guhertiye ji ber destwerdana Rûsya di hilbijartinê de? Ez nikarim wî behsî bikim. Ew derveyî karê me bû. Gelek ji demokratan pesna lêkolerê giştî da. Raporta we ji bo wan kesên delîvehey bixwînin bi mebest bû û wêranker bû. Ew serhatiya destêwerdana neyarekî biyanî di hilbijartinên serokatiya Emrîka de vedigêrît. Komarî dibêjin şehadeya Mueller şanogeriyeka siyasî bû. Ez hêvîdar im demokratên komîteya me dê bizanin xelkê Amerîka xesaretê debînin. Wan ew baweriya kem bi vê raportê ji dest da. Niha em dikarin pirsgirêka weka penaberiyê û pirsên dî çareser bikin. Mueller gote Kongresê, Rûsya hewlan dide maya xwe bike hilbijartinên dahatiyên 2020 ê jî. Şehadeya Mueller cudahiyên siyasî di Kongresê de mezin kirin. Hem demokrat û hem jî komariyan hîvî dikir ew xaleka guhertinê be ji bo rêveberiya Serok Trump. Her çawa be ew ne hîviya demokratan bû ku bi dirêjahiya şevê amadekarî dikirin lê gelo ji wan re encam çi bû? Ez bawer nakim guman hebît ku di vê rûniştinê de me belgeyên zelal dîtin li ser alozkirina edaletê ku Serokê Emrîka pê rabûye. Û hûrkariyan diyar dike ka çawa bi şîretkarê xwe yê taybet ve spartiye. Demokratan hûrkarî dixwestin û dixwestin li ser televîzyonê rastewxwe bên nîşandan da ku alîkar be û da ku bikarin dosyeyeka lêkolînê bi Serok Trump û hikûmeta wî re vekin. Wî hewl da ku kelema têxe pêşiya lêpirsînê, bi rêkarê girtina dadweriya xwe, ku rewşeke bê ser û bin derxist holê serok em xistênê, lê niha tevayiya welat dikar wî tiştî bibîne. Piştî şeş demijmêrên pisyar û bersivan dengên ku daxwaza derxistina serokî dikin hatin bihîstin. Heta niha 90 endamên civata nûneran di kongresê de ew daxwaz kiriye. Yek ji wan got şehadeya Mueller zanyariyên pêtivî ji wê mebestê re dane wan. Bi alî xwe ve Seroka Civata Nûneran Nancy Pelosi dibêje, Pisyarên du komîteyên kongresê û bersivên Mueller xaleka guhertinê bû di haydarkirina Emrîkiyan de li hember tawanên Serok Trump. Lê pêngav berev derxistina serokî ji desthilatê bi tinê dibe. Piştî dozên li dadgehê daleqandî zanyariyên pitir diden destê demokratan. Dema em ber bi vê rê herin, divê em ji welatê xwe re yekgirtî bin, ne ji hev cuda bin û ji ber vê yekê çendî hebe kesek bihêz be. Û digel destpêkirina bêhnvedana havînê ya Kongresê tevger ji bo derxistina serokî li demekî zû nexuyane. کابینەی نوێی بەریتانیا بە سەرۆکایەتی بۆریس جۆنسن کە یەکێک بوو لە پشتیوانانی دەرچوونی بەریتانیا لە یەکێتی ئەوروپا دەستبەکار دەبێت، ئەمەش لە کاتێکدایە کە بەریتانیا تا 31 ی مانگی دەی ئەمساڵی بەدەستەوەیە بۆ دەرچوونی لەو یەکێتییە و فەرەنساش دەڵێت دووبارە وتووێژ لەسەر جیابوونەوەی بەریتانیا لە یەکێتی ئەوروپا ناکرێتەوە. دکتۆر ڕێبوار فەتاح لێکۆڵەری سیاسی لە ستۆدیۆی دەنگی ئەمریکا لە لەندەنەوە لەگەڵماندایە. دکتۆر ئەم کاتەت باش. ئەم کاتەتان باش. سپاس. سەرەتا دەمەوێت دکتۆر بەو پرسیارە دەست پێ بکەم، لە کاتێکدا دەگوترێت جۆنسن هەموو کابینەکەی کردووە بەو کەسانەی کە پشتیوانی لە دەرچوونی بەریتانیا لە یەکێتی ئەوروپادا دەکەن، ئایا دەتوانێت تا ئەو کاتەی کە دیاری کراوە بەریتانیا لە یەکێتی ئەوروپادا دەرچێت؟ نەخێر بە هیچ جۆرێ ناتوانێت بە پرۆگرامێکی تازە یا بە بەرنمەیەکی تازە لە ئەوروپا دەربچێت ئەتوانێ ئەو پرۆگرامەی کە یا ئەو پلانەی کە سەرەک وەزیرانی پێشوو نابووی بەیەکەوە بەکار بێنێتەوە بەڵام ئەم دیارە بەڵێنی زۆر گەورەی یاوە سەرەک وەزیر ینی جۆنسن سەرەک وەزیرانی نوێ بەڵێنی زۆر گەورەی یاوە ینی دوێنێش لەگەڵ سەرۆکی کۆمیشنی یەکێتی ئەوروپا قسەی کردبوو دیار بوو ئەنجامەکەی negative بوو ئێستا لەبەرەوە ئەیانەوێت کۆمیتەیەکی ناوە بە یەکەوە کە لەگەڵ ئەندامانی وڵاتەکانە بەتایبەتی فەرەنسا و ئەڵمانی و ئەوانی ترا قسە بکا بەشکم بگاتە ئەنجامێک بە بۆچوونی من ناتوانێت هیچ شتێکی نوێی لە ئەوروپا دەست بکەوێت. باشە ئەوە فەرەنسا وەکو لە سەرەتاشا ئاماژەم پێکرد فەرەنسا دەڵێت کە ئامادە نییە وتوێژ دووبارە بکاتەوە لەسەر دەرچوونی بەڕیتانیا ئەگەر هەڵوێستی وڵاتەکانی تری ئەوروپاش بەم شێوەیە بێ باشە لەم حاڵەتەدا چی ڕووەدات لە پاش 31 ی مانگەوە؟ یانی دیارە کێشەیەکی ئاڵۆزە کۆمەڵێ شت ئەکرێ ڕووبا دەشێ لەوانە ڕەنگە بە چەند شتێک ڕازی بێ سەرەک وەزیرانی حاڵی حازر بە چەند شتێک ڕازی بێ لەوانە لە بازاڕی لە بازاڕا بمێنێتەوە لە گومرگا بمێنێتەوە هەروەها لە ئازادی هاتوچوە بمێنێتەوە ئەمانە دوابخا بۆ پێ ساڵی تر یانی ئەوە ڕێیەکی وا هەیە کە یانی یەکێتی ئەوروپا کەواتە وڵاتانی یەکێتی ئەوروپا بەم شتانە ڕازین؟ نەخێر دیارە ئەچێتەوە گفتوگۆ ئەوانە هەمووی ئەهێڵێتەوە وەکو ئێستا کە هەیە بەڵام ینی گفتوگۆکەیان بەجێ ئەهێڵێ بۆ پێ ساڵێک ینی ئەگەرێکی لەو جۆرە هەیە ئەگەرێکی تریش کە ڕەنگە زۆر بەهێز نەبێت ئەوەیە کە هەر بەبێ هیچ بەبێ هیچ ڕێکەوتنێک بەریتانیای بێتە دەرەوە کە دیارە باشە ئەمە ئەمە چ کاریگەریەکی ئەبێت ئەگەر ئەگەر بەریتانیا بەبێ هیچ ڕێککەوتنێک بێتە دەرەوە چونکە بۆری جانسن یعنی لە سەرەتای دەست بەکاربوونی جارێکی تر بەڵێنی دایەوە کە ئەم هەتا سیوەکی مانگ سیوەکی مانگی دا ئەتوانێت بەریتانیا دەرچێت یان کاتەکە درێژ ناکرێتەوە باشە ئەگەر هاتوو بەبێ ڕێککەوتن لەگەڵ یەکێتی ئەوروپا دەرچوو ڕەوشی بەریتانیا چی لێ دێت یانی چ ئەنجامێکی خراپی بۆ بەریتانیا ئەبێت؟ دیارە کۆمەڵێک خاڵی لێرە کە پێویستە دەستنیشانی گومەشێ لەوانەوەیە کە بەر بەڕاستی جۆنسن کۆمەڵێک قسەی زلەکات و کە دیارە لە پشتەوە هیچ پلانێکی ئەو تۆ نییە. مەکێ لەوانە ئەمەیە کە هەتا سیوەشی مانگی دا لای ئەوروپا توانێت بە پلان دەربچێت کە دیارە ناتوانێت دەربچێت احتیمالێکی تریش هەیە ئەویش ئەوەیە کە توانێت داوای هەڵبژاردن بکات پێشەوەی کرد کە کە پێش سیوێکی ئۆکتۆبەر ئەتوانێت داوا هەڵبژاردنی گشتی بکات لە بەریتانیا ئەوەش احتیمالێکی ترە احتیمالێک تریژوە هەر بەجێ بێڵە بەس دیارە برێکست حاڵی حاضر بەریتانیای بەڕاستی زۆر شلۆخ کردووە بە تایبەتیش باری ئابووری بەریتانیا ئەگەر ئەگەر هەر بە هیچ پلانێک و بە هیچ پرۆگرامێک و بە هیچ ڕێکەوتنێک بەریتانیای بەتە دەرەوە لە ئەو لە یەکێتی ئەوروپا سەرباری ئەوەی کە بڵین سزایەکی گەورەی ماڵی ئەیرێت. لەگەڵ ئەوەشا کە بۆ باری ئابووری بەریتانیا زۆر خراپە بووە، نەک تەنها باری ئابووری نییە، کۆمەڵێک دیارە ڕێکەوتنی بەریتانیا لەگەڵ ئەوروپا تەنها باری ئابووری نییە، کۆمەڵێک ڕێچکەیە لەوانە ئابووریە، سیاسیە، قانونیە، ئازادی هاتوچۆیە، ئاسایشە، زۆر زۆرە، یەنی ئێستا وردە وردە بۆ خەڵک ئاشکرا ئەبێ کە بەریتانیا چی چی بەسەر خۆی هێناوە. بەڵێ باشە دکتۆر دوا پرسیارم کاتمان کەم ماوە دەمەوێ ئەوە بزانم باشە ئەگەر هەتاکو 31 ی مانگ وەکو باسمان کرد یانی دوو بژاردە لە بەردەسایە یان یەکێک ئەوەی کە بەبێ ڕێککەوتنێک دەرچێت لە یەکێتی ئەوروپا لەوانەیە وابێت یان لەوانەیە کە با بڵێین دەرنەچێت لە یەکێتی ئەوروپا یا کاتەکە درێژ بکرێتەوە یا جارێکی تر با بڵێین دەست لە کار بکێشێتەوە وەکو دوو سەرۆک وەزیری ڕابردووی بەڕیتانیا کە لەسەر ئەم قەزیەیە دەستیان لەکار کێشایەوە، ئەگەر شتێکی وا ڕووبدات ئەمە تا چەندێک با بڵێین شکستی سیاسی بۆری جانسن ئەبێت؟ یانی گومانم نییە کە بۆرس جۆنسن شکستێنێ چونکە یانی کۆمەڵێک گرفتی بۆ خۆی دروست کردووە یەکێ لەوە بەڵێنی زۆر گەورەی یاوە دووەم ئەو کابینەی کە پێ کە پێکەوەی ناوە زۆربەیان لەوانەی کە پێڵێن hardline Brexiteer ئەوانەن کە توندڕەون ئەمە گرفتێکی گەورە دروست دەکات، چونکە بیرمان نەچێت جیاوازی لە نێوانی ئەوانەی کە لە ڕیفراندەمی 2016 دەنگیان نابوو بۆ بەریتانیا دەربچێت و دەنگیان نابوو کە بمێنێتەوە تەنها سێ point نۆیە ینی زۆر زۆر کەمە نزیکەی نزیکەی 1400 کەس دەنگی 17 ملیۆن و 400 هزار کەس دەنگی یاوە کە بینە دەرەوە 16100 16 ملیۆن و 100 کەس دەنگیاوە دەنگیا کە بمێنەوە بەڵێ دکتۆر ینی زۆر زۆر کەمە بەڵام بەداخەوە ئەو کابینەیە کە ئێستا بە پێکەوەی ناوە بە هیچ جۆرێک بە هیچ جۆرێک بەڵێ بەڵێ دکتۆر reflect ی ئەو جیاوازیەی خەڵک ناکات. دکتۆر بە داوای لێبوردنەوە ماوەی بەرنامەکەمان هەر ئەوە نەبوو کاتێکی خۆش زۆر سوپاست دەکەین. من سوپاسی ئێوە ئەکەم. سوپاس. و گرژییا di nêvbera Amerîka û Îranê de karîgeriya xirab kiriye ser Aboriyê Îranê û jiyana xelkê aloz kiriye bi taybet di kirîn û firotina xaniyan de ku ji encamê giraniya bihayê hesinî ew pirsgirêk dirust bûye. ژیان لە داڵانەکانی پڕپێچی گەڕەکی دوازدەی تاران ناوچەیەک کە کەسانی گیرۆدەی بەنگ و موخەدراتی لێیە و خاوەنی گرفتەکانی کۆمەڵایەتییە، خانووی هەرزانی تێدا هەڵکەوتوون. دوای چوونە سەری خێرا و لەنەکاوی بایی خانووەکان، گەلێک بنەماڵە هیچ بژارەیەکیان نەما بێجگە لەوەی ماڵەکانیان نوێ بکەنەوە. تەنانەت ئێستا بۆ بنەماڵەیەکی ئاوا کە لە ژێر گوشاری داراییدایە، نوێکردنەوەی خانوو بە گرفتە و منداڵەکانیان بەشێکی زۆری ئەو خەرجە دەگرنە ئەستۆ. کاتێک زەینەب ئیبراهیمی 56 ساڵی و دایکی شەش منداڵان و مێردەکەی وەک کارمەندێکی خانەنشینی چاپەمەنی پلانیان دانا ماڵەکانیان لە گەڕەکێکی هەژار نوێ بکەنەوە، نەیاندەزانی لە بازاڕی خانووبەران چاوەڕوانی چی دەبن. دەمانەویست خانووە کۆنەکەمان بڕوخێنین و یەکێکی نوێ ساز بکەین، بەڵام بودجەمان کەم بوو، هەروەها کاربەدەستانی شار ڕێگەیان پێنەداین کە ماڵی دووقات دروست بکەین. سەرەنجام بڕیارماندا خانووەکە نوێ بکەینەوە. بەڵام پارەیەکی زۆر زیاتری دەویست کە بیرمان لێکردەوە. ئێستا دەستەوەستانین و نازانین کارەکانمان بۆ تەواو دەبێت یاخود نا. گرفتێکی دیکە بۆ کرێگرتەکان ئەوەیە، کەسانێک کە خانووەکانیان لە شوێنی هەژارنشین بە کرێ دابوو، بۆ شوێنی خۆشتریان گوێزتبۆوە، ئێستا لەبەرئەوەی داوای پێش قیستی زۆریان لێدەکردرێت و کرێی خانوو چۆتە سەر، گەڕاونەتەوە شوێنی پێشووی خۆیان. هەندێک کەس لەو گەڕەکە ماڵەکانیان بە پێشەکی بە کرێ دابوو، بە هەمان پارە لە شوێنێکی باشتر خانوویان بە کرێ گرتبوو. ئێستا خاوەن ماڵەکان داوای پارەی زیاتر دەکەن و پێش قیستی خانوویان سێ هەندە زیا کردووە. کارمەندی وا هەبوو کە ماوەی زیاتر لە 30 ساڵان لە 12 گەڕەک کاری خانوو کڕین و فرۆشتنی کردووە، بەڵام ئێستا سکاڵای هەیە کە لەوەتا نەوروزی ئەمساڵ بازاڕیان زۆر کەساسە. امسال از همه سالا یعنی همچین. ئەوەندەی لە بیرم بێت ئەوساڵ لە هەموو ساڵێ خراپترە. ئاوسانی دراوی و گرانبوونی بایی خانووبەرە لە ماوەی حەوت هەشت مانگی ڕابردوودا پێشینەی نەبوو. بایی خانوو بە یەکجاری چۆتە سەر. ئەگەرچی نوێکردنەوەی خانوو وێدەچێت کە پێشەیەکی پڕ سوود بێت بە لەبەرچاوگرتنی دۆخی بازاڕ و کەمبوونەوەی کڕیارانی خانوو، بەڵام چوونەسەری کەرەسەکانی خانووسازکردن، لە نێویاندا کڕینی ئاسن، بەربەستێکی گەورەیە بۆ گەلێک لەو کەسانەی کە دەیانەوێت خانووەکانیان نوێ بکەنەوە. توانای کڕینی خەڵک لەڕادەبەدەر دابەزیوە، خەڵک لە تەنگانەدان کە پێداویستییەکانی سەرەتایی ژیانیان دابین بکەن و پارەیەکی وایان بۆ نامێنێتەوە کە ماڵەکانیان. پێ نوێ بکەنەوە یان کاری دیکەی پێ ئەنجام بدەن، لە ئەم مانگانەی دوایی خراپتر بووە. ئەم چوونە سەری گرژی نێوان ئێران و ڕۆژاوا وای کردووە کە ئێرانەکان سەبارەت بە داهاتووی خۆیان نیگەران بن. هەر کەسێک دەبێت شوێنێکی بۆ ژیان هەبێت، گەلێک بنەماڵە ئیستا لێک جیا دەبنەوە. ئەوە گرفتێکی گەورەیە. ژن و پیاوی وا دەناسم کە منداڵیان هەیە، بەڵام پیاوەکە دەچێت لەگەڵ دایک و بابی دەژیت و خانمەکەش هەر ئەو کارە دەکات و منداڵەکانیشی بێ سەرپەرشت دەمێننەوە. ئەوە گرفتێکی زۆر قورسە. هەندێک بۆیان پرسیارە کە داخوا بەڕێوەبەرایەتی ترامپ لە هەڵمەتی خۆی بۆ سەر حکوومەتی ئێران دەیەوێت ئەوپەڕی گووشار بخاتە سەر حکوومەتی ئێران. Di nav guherînkariyên ku Perlemanê Iraqê de kirîn di jimara nûnerên parêzgehan de jimara nûnerên Kerkûkê kêm kiriye ji 41 an bo 14. وە لەو ژمارەیەدا تەنها یەک کورسی بۆ کەمینەکان دانراوە و کەمینە ئایینی و نەتەوەیەکانی کەرکوکیش دەڵێن بەشداری سیاسیان لاواز دەبێت. بڕیارە لە مانگی نیسانی ساڵی داهاتوو هەڵبژاردنی ئەنجوومەنی پارێزگای کەرکووک ئەنجام بدرێت و پەرلەمانی عێراق ژمارەی کورسییەکانی ئەو ئەنجوومەنەی لە 41 کورسییەوە بۆ 14 کورسی کەمکردەوە. کەرکووک شارێکی فرە پێکهاتەیە، کەمینەی نەتەوەیی و ئایینی و تەنانەت مەزهەبیشی تێدایە، بۆیە لەو 14 کورسییە کورسییەک بۆ کەمینەکان دانراوە، لە کاتێکدا کەمینەکان گرفتیان زۆرە. بەڕاستی ون بووینە لەو ناو شارە وەکو کورد فەیلی چونکە ئێمە یەک وەکو کورد کوردین وەکو شیعی شیعین ئەمجارە لەبەر ئەوەی کە دوو لات هەیە تۆ کورد پێت ئەڵێ تۆ شیعیت مافت لای شیعەکانە ئەوانیش پێت ئەڵێن شیعەکەش ئەڵێ تۆ کوردی مافەکەت لای کوردە ئەمجار لە ناو هەردوو لاوە تۆ ون بوویتە. کەمینە ئایینی و نەتەوەی و مەزهەبیەکان لە کەرکوک لە کاکەیی مەسیحی، سابیئەی مەندائی و کوردی فەیلی پێکهاتوون کە لە ئەنجوومەنی پارێزگای کەرکوکی ئێستادا هیچ کامیان کورسییان نییە، بەڵام لە ئەنجوومەنی قەزای کەرکوکدا کورسییان هەیە. کرکوک هی مدینە تآخی. کەرکوک شاری برایەتیە، شاری هەموو نەتەوە و پێکهاتەکانە. بوونی مەسیحی لەم شارە زۆر گرنگە. ئێمە هیوای باش بۆ ئەم شارە دەخوازین. کەرکوک پێویستی بە تەوافوقی سیاسی هەیە. تەوافوقێکی سیاسی هیوای گەورە بۆ داهاتووی شارەکە دەهێنێت. لا عندنا عندنا بالبرلمان. لە پەرلەمانی عێراق یەک کەسمان هەیە کە نوێنەرایەتیمان دەکات، بەڵام لە کەرکوک لە ئەنجومەنی شارەوانی نوێنەرێکمان هەیە و سەفەری کردووە، ئێستا شوێنەکەی بەتاڵە. گرفتی گەورەی کەمینەکان وەک خۆیان دەڵێن ئەوەیە، کاتێک لە نێو لیستی حیزبە کوردی و عەرەبی و تورکمانیەکانیشدا خۆیان کاندید دەکەن، دەنگ ناهێنن و نابنە خاوەنی کورسی. ئێمە وەکو کاکەیەکان لە شاری کەرکوکە بەڕاستی ئێمە تووشی کێشەی بەشداری سیاسی بووین، کاندیدەکانمان لە ناو لیستەکانە کە پێشتر خۆیان کاندید دەکرد دەرنەئەچوون، تووشی کێشەو گرفتی تەشهیرکردن ئەهاتین، گوایە ئەمانە موسڵمان نین و دەنگیان نەدرێتێ، کاتێک کە منافەسەی حزبی و ئەو شتانە ڕووی ئەدا لە ناو حزبەکانیشا کادرە کاکەیەکان بەڕاستی نەیانتوانیوە ڕێیان پێ نەدراوە یانی ڕێگری هەیە لە بەردەمیان لە پێشەوە چوونیان ئەوەیشە بەشێکە لە گرفتە سەرەکیەکان کە تووشی ئێمەگەل دێ لە ناو سەرجەم حزبە کوردیەکانە باسەکەم دیارە لە ناو حزبە عێراقیەکان وجودی کاکەیی زۆر زۆر کەمە ئەگەڕێمەوە بۆی کە کاکەیی تا چەندێک بەشداری سیاسی کارایە لە پارێزگای کەرکوکە، بەداخەوە ئێمە لە پارێزگای کەرکوکە بەشداری سیاسیمان کارا نییە. بەپێی وتەی بەرپرسانی کەمینەکان، ژمارەی خێزانە مەسیحیەکان لە کەرکوک 3000 خێزان و کاکەییەکان 16 هەزار و سابیئەی مەندائیش تەنها 40 خێزانیان لە کەرکوک ماونەتەوە و ئەوانی تریان کۆچیان کردووە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، کەرکوک. بەری چەند ڕۆژان گۆڕەکە بە کۆمەڵ یا دەمێ ئەنفالێ هات ڤەکرن. لە گۆرا زانیاریێن پێشین ئەو ژن و زاڕۆکێن زاڕۆک تێدانە و دیارە ژ دەڤەرا گەرمیانن حکومەتا ئیراقێ ژی کارێ پێتیوی دکا ژ بۆ ڕێز گرتنێ لە وانە. لێ گەلۆ چ زانیاریێن دی و پتر دەست کەتنە بەری ئەم وەرن ستۆدیێ ئەم ب سکایپێ بە خانم هەدار زوبێر بارزانی ڕا ئاخفتن. ئەو ئەندامە پەرلەمانێ ئیراقێە و جێگرا سەرۆکێ کۆمیتەیا شەهید و زیندانیێن سیاسیە. ئەڤە ئێکەم گۆڕە تنێ ئەو ئافرەت و زاروک تێدا بهێنە بەدیتن ئەو بێ ئەم وەکو لێژنە شەهیدانە پەرلەمانە عێراقێ و هەم وەکو نوێنەرێت کەس و کارت ئەنفالکری هاتینە دەستنیشانکردن لە لایەن سەرۆکاتیە پەرلەمانێ و ئامادەیە vê vê مەراسیما مەزن hat ئامادە بین و ئەوە مە بچاوێ خۆ دیتی ez bêjim gelek li sosyal medyaş hate behskirin ew gor wê navçeyê sê gor hatine vedîtin. چار بینەت خودا ئێک شوان بەتاڵە دیارە چار چێکرینە وان وەرە حەجمێ وان گەلەک زێدەیە ئێکش بەتاڵی مایە سێ گۆڕ کەس و کارên تێدا هەنە li wan سێیا تنê êk carê hatiye helvedan ewê hatiye helvedan jî hemî zarok û jin in û hemî jî kurd in gelek layenê rageyandina peywendî bi me kiriye ku ev e yêt layenê kuwêtî ne yan jî yêt neyêt kurdan e me bi xwe ew bi çavê xwe dîtin ku ew kurd in û belgê ti hindê gelek dibêjin yê devera Germiyan in yan Barzan in yan Badînan in. Ez wekû kî ji Enfaleka Barzanî ez wê dilniya me ku ew ne Barzanî ne. Çun Barzanî tinê zelamê tu zelamê nêrîne hatîne cînosayd kirin û yê Germiyan in çun cilêt zistaneyê di ber dabî û prosa Enfalê li sala 1988 wextê dest pê kirî li heyva du ve dest hate dest pê kirin û li kûtayî hat bi heyva nehe li germiyan ve dest pê kir ku zistan û bihare bî li badînan dest pê kir ku havîne û dest pê ka heyva payîz bî evane cilêt zistaneyê di ber dayê her çend hêşta belgêt fermî wekî nasname ne geznane ev derneketîne belê li cil û bergê to me bi dilniya bîn ku ev e germiyanî ne. Min viya wê pirsiyarê bikem ka hûn we çawa yanî nasnama wan kesê di gorê de ji bilî ku bi şêwekî giştî hûn pêşbînî hindê dikin yan hûn wesatê dikin ku yê di germiyan in lê bo nasnama wan yan naskirina wan xudanê tirma çi zanyarî we hebûn we çi bi dest destket bo nimûne nasname yan tiştekî taybet ku navê wan li ser diyar bin. Belê heta nûke wextê ku em çûyî bi xwe 15 heve evan tîmê dest bi karê xwe kirbî belê 23 mehê wekî dibêjin bo ray giştî ragihand û em çûne ku kes û kewrekî me behs kirî me bi çavê xwe ew tişt dîtin hêjtanê diyar nîne çûn yanî li ber e ku roja şembî sibeyî Ew rûfatê pîrozê wana bêne veguhastin bo Tub Edlî li Bexda. Di nav wan de îca dê dest pê kin cûlûbergê di wan hêdî hêdî wek karê pisporiyê ev îxtîsasiyê xwe dibên karê muxtesê vekirina gorê bi kolmala me bi çavê xwe ew wekê dîke jî me bo nebî em destkariya cil û bergê di we bikin da ku edillet cînaî nehêne veşardin. Lewma ta nûke diyar nîne ka ev kî ne bes wekî pêzanîn Berêwber û yan berpirsê serekiyê gorê bi komel, çûn min wekû Siltarê Qabiya xwe pirsyar pê kirin, gotê hindek ji wan nasnameyê diyar in û vê yekê dilniya be Sitedar ku eve xelkê Germiyan in. Û tiştekê dîge jî me birayekî berêsî hey Teymûr ku xwe xudanê enfalkiriye û take rizgarbûyê van gora ye ku daniştûyê Neteweyê Girtwekan e vê gavê, Berî du rojayê hatiye ve û bi niyaza ev rû serdana semawe biketin. Û ew bi xwe yanî rast e zarok bûye belê nizîkî zêdetir li du salan malekê li semawe ew kurekî bi xudan kirî çend careke serdana wê rê kirî. Renge li bîra wî bêtin. Belgeyê jî heye ku ew wi jî yanî şarezayî li gorê heye ku ew yê kesûkarê tune. Yan li bîra wî bêtin ku ew cihê li wê rê ew xelka di wê gora koma de kuştîn. Ew wî cihî nas biketin. Hedar xan min dixwast ez pirsyar bikim ji kes û karê xwe bo nimûne babê te bi xwe jî enfal kiriye. Te çi ji wî, te çi salox ji wî bihîstîne, te tiştek jê zaniye? Belê. Me bi xwe wekû Barzanî heta vê gavê du wecbe gorêt me yê hînayne ve. Yek ji wan a 91 bîn û ya we cara êkê jî 500 û tiştek li Rufatê pîrozêt me bîn. Heme jî wekî me behs kirî yê Barzaniya tine nêrîne bîne. Me hêk êk ji wan ne fehsê DNA û ti tiştekê we bo me nehate kirin. Çun em xwe wekû kes û karê enfal kiriye ez bi xwe kî ji enfalek im û ez parêzerî ji bî me li dadga bala tawanê Iraqî wextê dadgehkirina Saddam û dar û destê wê li Bexda em dibînîn hestê hestekî we wesayê hey biçûkê enfal kiriye hîç ciyawaziyekê beyna enfalkiriyê Barzanî û Badînî û Helebçeyî û Germiyanî em nakeyn. Yan heta zerermend bûyê destê rijêmê bi ezbirayê me yê şîe jî ew jî yê zerermend bûyîne Ducêlê yê xelkê Ehware întîfaza Şebaniyê ye ew jî wek yek in. Lewma me bi xwe wekû Barzanî û Germiyanî jî çend wecbeyekî hînayne ve Kesek heta nûke kesekî ji me nezaniye ku kîj babê wî ye yan kîj kesûkarê wî ye. Belê. Xanim Hedar Zubêr Barzanî, endama Parlemanê Iraqê û cêgira Serok Licna Şehîdan di Parlemanê Iraqê de, em gelek gelek spasiya te dikeyn. باڵەخانە بەرزەکانی کە لە تەختە دروستکراون، لە سەرانسەری جیهان خەریکە زیاتر دەردەکەون. ئەندازیاران دەڵێن ڕەنگە تەختە ببێتە کەرەستەیەکی سەرەکی لە دروستکردنی باڵەخانەکان لە داهاتوودا. گەر بێتو ئەم باڵەخانەیە لە لەندەن کە ناوی Oakwood Timber Tower One ە تەواو بێت، ئەوا بەرزترین تەلاری دەستکردی تەختە دەبێت لە جیهاندا کە لە ئێستاکەدا نازناوی باڵەخانەیەکی 18 نهۆمییە لە نەرویج. لە جیهانی نوێی بایەخدان بە ژینگە، تەختە، پۆڵای نوێیە. باڵاخانە بەرزەکانی تەختە وەڵامێکی سروشتییە بۆ گۆڕانکاری کەشوهەوا. تەختە لە کاتی دروستکردندا دووەم ئۆکسیدی کاربۆن هەڵدەمژێت، بەڵام کۆنکرێت کە لە باڵاخانە بڵندەکان بەکاردێت دووەم ئۆکسیدی کاربۆن دەداتەوە. شارەزایان دەڵێن ئەو پارچە تەختانە بە هەمان شێوەی کۆنکریت و پۆڵا بەهێز و بێ ترسە. ئەمەی بەدی دەکەی بریتییە لە پارچەیەکی گەورەی تەختە کە چەند پارچە تەختەی باریکە بەیەکەوە لکێنراوە، هەر پارچەیەکیان بە تەنیا ڕەنگە لاواز بێت، بەڵام بە کۆکردنەوەیان ئەوا بەهێزتر دەبن، واتە پێکهاتەیەکی تایبەتمەندە بە هەمان شێوە. تایبەتمەندییەک لە کۆنکریت بەهێزتر و ئاسانتر مامەڵەی لەگەڵ بکرێت. بە گوێرەی مەزەنەکانی ئەمریکا، باڵەخانەیەکی چوار نهۆمی تەختە دەتوانێت جیهان لە دووکەڵی 500 ئۆتۆمبیل بپارێزێت، چونکە کۆنکریت کاربۆن دەداتەوە و بەڵام تەختە کاربۆن هەڵدەمژێت. ئەگەر بمانەوێت گەشە بکەین و شارەکان لە گەشەسەندن بەردەوام بن، ئەوا پێویستە شێوەی بیرکردنەوەمان بگۆڕین لەمەڕ ئەو شتانەی وەک ناژیرانە دێتە بەرچاومان. لە ڕاستیدا هەنووکە وەڵامێکی هەمیشەیی هەیە بۆ گرفتەکانی ئێستاکەمان سەبارەت بە گۆڕانکاریی کەشوهەوا. Oakwood Tower لە ئیستادا تەنیا دیزاینە و گەر بینا بکرێت ئەوا 300 مەتر بەرز دەبێت. دیارە ئەڤە شێوەیەکی نووە و هەرچەندە نەنووە بەڵام ینی باڵەخانە یان ئاڤاهی بڤێ درێژی بە دارا بێتە چێکردن گەلە گەلک شتێکی بزەحمەتە و ئەگەر سەرکەفتی بدن دیارە دەگەلک چارەیەن چارەیەن دنیای چارەسەر بکەن. ینی مەسەلەن ئێستا لە ئەمریکا خانووکان ئاساییە زۆربەی خانووکان سەیرەکەی لە تەختە دروست کراون بە تەختە دروست کرا بەڵام باڵەخانەی بەو شێوەیە بە نمونەی ئەوەی کە لە لەندەن باس کرا شتێکی زۆر نوێیە. یا هێرۆ یەکەم تشتی کو تو ببینی ڤیدیۆ دا مەدی ڕاپۆرت دا دی ئەوە یەکەم تشتی بیرا تەبێتن سڵامەتیاوێ یا کیس دەوێنتن باڵەخانەکە هەندە بلندە ڕوونێتن و بزان لە بوومەلەرزە چۆن خۆتە پارێزی بەهەر حاڵ دیارە ئەوە دازیارن کو دیارە ئەوەن دازیارن بکارن ڤی کاری بکەن دێ کارن سڵامەتیاوێ ژی مسۆگەر بکەن ژبلیوان ژی یعنی لە باژارێن مەزنە یعنی نەکول جێکی بچووکان جێکی بەدەراکەوە بێگومان بەڵام دەخیلیانی ئەوەی کە ئێستا زۆر هینی لێکرێت تەختە باشترین شتە بۆ گەرمکردنەوە و ساردکردنەوەی ناو باڵەخانەکان و ماڵ قازانجەکانی مەسەلا ئاسنی کو ئاسن شتێکی گرانە کو گەلەک جاری دەست ناکەوتن بەرحاڵ بێ شی ئەم تینە داویا بەرنامە کورد کونێکشن هەتا ڕۆژە سێشەم بوێ هەر شاد و بەختەوەر بن و خدا حافیز. کاتێکی خۆش هەر شاد بن.